کاک ئەیوب چۆنی؟ زۆر باش برا. باشی برا؟ باشی. کاک ئەیوب وەڵای پێم خۆشە یەک دوو دەقە قسە و باس بکەن ئەگەر کات هەبی. جەنابت کێ بووی عەفوو؟ من ناوم قادر نادرە. ها بەڵێ کاک قادر دەتناسم ڕێزت هەیە. سپاست دەکەم. کاک ئەیوب بابەتێک لە ستوباش گەورە بووە. پێمان خۆشە لە نزیکەوە قسە لەسە بکە لەگەڵ بکەین یعنی بۆ خۆشت باشترە بەوەی خوێنەر بزانیت یعنی ئەگە بە شار من ئاگاداری هیچ نیم ئەم ئێوارەیە لە خۆم شتێک زۆر ئاگاداری هیچ نیم بەڕاستی ئەبەس لێدوانەکت داوە خۆ لێدوانەکە زیندووە وایە نا ڤیدیۆیە لە کوێ؟ کە ئەتوو گۆتیت مەسەلەن لە معجبی کوێیە ڤیدیۆکە؟ تا ئەم دەقەیە نەمبینیوە ڤیدیۆکە بڕوا ئەو کەیت ڤیدیۆیەی کە باس لەوە دەکەی ئەتوو زۆر س- لە برایم کوێ تاتی کراوە؟ برایم تاتی ساست لە خۆت خۆشتر دەوێ مهم. ئا ئەو قسانە ئی تووە ئێ بە ناوی توو بە ڤیدیۆی توو لق- لقاء لەگە کرایە سەرسامی زۆر بە برایم تاتلی ساس بێگومان سەرسامم بە دەنگیەوە ڕاستیە. ئە بەس کاک ئەیوب بەس هونەر کەسایەتی لە کوێ و دەنگ لە کوێ برای ئازیز دوو شتی زۆر جیاوازن. ئا بەس لەگەڵ هەموو ئەوەی کەسایەتی دەنگ و کەسایەتی تێکەڵکێشی یەکن وایە وایان نا یعنی وەڵاهی برای کاک با ئێستا من پرسیارەکە تەلەفۆنی بۆ کردم گوتی برادەرێک تەلەفۆنت بۆ ئەکا وەڵام دە وام زانی جەنابت ئەوی لە خزمەتم وەڵا. ئا کاک ئەیوب پرسیارەکە باوا بکرێتن بۆی خوێنەریش ئەوە بێ تۆ سەرسامی بە ئیبراهیم تاتلیساس لەوێ باز لەوە دەکەی بەس ئایا یەکێک ئەگەر ناپاچ نیشتیمانی بێ یەکێک ئەگەر مەسەلەن دژی گەلەکەی خۆی بێ و نەکە دژی گەلەکەی خۆی بێ ئەگەر دامانە تورکیش بێ فاشست بێ فاشست بێ ئایا دەکرێ ئینسان سەرسامی بێتن؟ سەرسامی دەنگیم، سەرسامی توانایم کە دووبارە بوونەوەی نییە. سەرسامی کەسایەتی هەرگیز نەبووم. بەر لەوەی قسەش لەسەر کورد بکا، بەر لەوەی ئەم بابەتانەش بێنە پێشەوە، من هەرگیز وەکو کەسایەتی، وەکو زەوقی خۆی، بۆ نموونە بۆ جلوبەرگ، بۆ هەندێ شت، بۆ مامەڵەی لەگەڵ میوزیکژەنەکان، بۆ ئوسلوبی قسە لەگەڵ عازفەکانە، هەرگیز سەرسامی نەبووم. بەس کە دێتە سەر دەنگ و زەنگی دەنگ و توانای، هەتا مردن سەرسامی دەنگیم. ئە بەس ئەوە ڕاستەکەیە و هیچی تر. ئە بەس کاک ئەیوب ئێوە بۆ خۆت باش دەزانی بەعسیەکان هیتلەر هیتلەر ڕەسام بوو سەدام ڕۆماننووس بوو وانە یعنی لە ناو هەموو سیستەمە فاشی و ئەوەکان دەیانی وەکو برایم هەیە بەس کاتێک مرۆڤێک خائین دەرەچێت ئەبەو دەرەجە وەکو برایم کۆدەتا بەسەر ئەخلاق دەکات خۆی بە پێ تورکە دیارە داچی تورکە و بابی وازانم عەرەبە شتە چی وایە بەڵام خەڵک مەسەلەن ئەگەر کوردیش نەبێ ئەبەو دەرەجە لە دژی دەچێت لۆ عەفرین لۆ داگیرکردنی ئەوە یعنی ئینسان چۆن دەکرێ ئێوە خەڵکەکی زۆر کاک ئەیوب خەڵک گوێتان لێ ڕادەگرێ وایە نا چۆن دەکرێ بڵێ سەرسام هەتا بە دەنگیشی چکۆ جیلێکی گەنج فێر دەکەن کە هونەر ئەوە بێ هونەر ئایا دادەبڕێتن لە مەسەلەی ئەخلاقی سیاسی و کۆمەڵاتی بەڵام بەڵام من باسی زەنگی دەنگیت بۆ ئەکەم لەگەڵ توانای تۆنەکانی لەگەڵ توانای سەر ستەیجی لەگەڵ توانای پێشکەشکاری کە ئێجگار ئێجگار وە هەروها من لە تەمەنی 14 پانزە ساڵی کە سترانم وتووە وەکو ئێجگار کاریگەری هەبووە لەسەرم یعنی هەر گۆرانی بێژە و کەسێک کاریگەری هەبێ لەسەری لە سەرەتای قۆناغەکانی هونەری تر بگرە یەکێک مامۆستا حەسەن زیرەکە یەکێک ماملێ یەکێک کازم ساهرە مەسەلەن من ئێجگار سەرسامی دەنگی و توانای من مۆسیقیم من وەکو هونەرمەندێک من لە کەسێکی ئاسایی زیاتر لە دەنگ و لە تاقەی ئەو کابرایە تێئەگەم بەڵام وەکو پێم وتی هەرگیز ڕۆژێ لە ڕۆژان سەرسامی مامەڵەی لەگەڵ میوزیکژەنەکان سەرسامی پەیوەندیەکانی خۆی سەرسامی بیرکردنەوەی لە ژیان و دوای بزنس کەوتن ئەوانە ئەسڵەن. من نەک هەر سەرسامی نەبووم بەڵکو بگرە بێزیشی لێکم. کاک بەڵام من باسی دەنگیم کردووە لێرە وەکو دەنگی ئا هیچ. بەس ئەڵێی ئەڵێی لە خۆم خۆشتر دەوێ یەعنی چۆن دەتوانی کاک ئەیوب با ئەو ڕەخنەیە با ئێمەوە بە زمانێکی گوڵ قسە لەگە یەک دەکەین وەنیا گفتوگۆیەکە تۆش لە وڵاتەکی مۆدێرن پەروەردە بووی بێگومان ئا بێگومان یانی ئێمە کوردین هەموومان من هەر کەسێک بەڵێ کوردی خۆش بوێ هەر کەسێک شانازی بە کورد بوون کا خۆشمەوێت ئا سوپاس دەکەم وەڵا من دەبی بەس بە ئازادی حاڵی خوازیش خۆشم بی ئازادی خوازیش نا بی من کاک بەس بە ئەیوب حاڵی خۆشم بەڵێ نزیکە یەک دوو ساڵ زیاتریشە بەس بە جلی کوردیش دەرەکەوم کەس بە قەر من کوردپەروەر و کورددۆست نییە من وەسفی دەنگی ئەو کابرایەم کردووە هەتاوەکو ئەمرم دەنگی تێکەڵ بە خەونەکانیشم بووە دەنگی تێکەڵ بە ڕۆحم بووە بەڵام کەسایەتی بەر لەوەی لەسەر عەفرینیش قسە بکات لای من کەسایەتیەک بووە کە هەرگیز سەرسامی نەبوو ئەوە ڕاستەکەی. ئا بەس کاک ئەتو دەڵێی لە خۆم خۆشتر دەوێ یەعنی ئەزانی چیە ئەوە کۆیە مەسەن کۆمەڵێک ملحن و مەرج هونەرمەندی نییە مەبەستم خودی مەرج نییە مەبەستم خودی شەخسەکە بێ برای ئەزیز بەڵێ مەبەستم دەنگێتی مەبەستم تاقەی دەنگیەکەیەتی مەبەستم دەنگی برایمم لە دەنگی خۆم زۆر زۆر بەلاوە خۆشترە وە زۆر زۆریش بەتواناترە ئەوە ڕاستیە ئەی قەی مەبەستم ناکا شتی ئاوهایە نەکو بڵێم بە قوربانی بم فیشەکی پێوە نەخۆم بە مەخەت بەری لەبەر خاتری ئەو خۆم خۆم بکوشت من ئەوەم نەوتوە برام بەس کاک تێگەی برام ئا ئەزانم بەس کاک ئەیوب ئێمە هەموومان لە ئەوروپای ئەوە بووین یانی ئێستا هەموو ئەو وا تەرجمە دەکرێ کە تو سەرسامی بە برایم تاتلیساس بەڵام سەرسام بوون ئەتو دەبینی یاسن یەڵماز گۆنای خەڵک لۆ سەرسامیتی ئەحمەد قایە بۆ خەڵک سەرسامیتی وەنیا لەبەر ئەوەی هەردووک شتی تێکەڵ برای کێشیەک عەزیز بووە بەس کاک ڕاستە ئەوە تێکەڵ کێشم بەڵام نمونە مومەسیلێکی هۆلیوود قسەی فیلمێکی بکەی بەڵێ چێژی لێ وەرەگری ئاکتێکەکات ئەڵێ ژیانی ئەڵێ بەڵێ ڕۆمانێ کاک ئەیوب خۆیدا ئا ئالوودەی مادەی ئا هۆشبەرە نازانم بەس دەقێک بە ڕێکا کە هەرگیز تۆ ناتوانانی هەڵبژی لەبەر ئەوە ئەو بابەتێکی ترە کە دێتە سەر هونەر دنیایەکی ترە من لە دنیا هونەریەکەم باسی ئەو کارەیە ئەکەم بەس کا میللەتەکەش بێگومان ڕۆژێک دێت تێبگەن نابێت ئەزانم ڕەخنەکان ئاوا کلاسیک بێ ئاوا یعنی بە تەسکی بیبینی شتەکان نا نا برای زۆر ئەزیزم من بە هیچ شێوە باسی خۆیم نەکردووە بە هیچ شێوەیەک. ئا بەس کاک ئەوە ئەی بەر لەوەی بچم دەزانی چی ئەمە دەمانەوێت بگەینە یەک ئەوە من لە تو تێدەگەم ئێستا ئەمن سەیری گۆرانی بێژێک دەکەم من نازانم شخصێتی چۆنە وەنیا بەڕاستی چێژی لێ وەرەگریت ئا ئا بەڵام کاتێک دەی وانە ئا ئا من بەس گوێ لە گۆرانیبێژێکی مەکسیکی ئەگرم بۆ نمونە گوێ لە بەڵێ گۆرانیبێژێکی ئینگلیزی ئەگری گوێ لە جار وا کەلیمەکەش تێناگەی ئیحساست ئەیاتێ لەوانەیە لە ئەسڵا ئەو کەسە کەسێک بێ کە کارەکتەرەکەی ئێجگار ناشرینی بێ ئەو لەو لەحزەیا تۆ لە جیهانێکی ترای تۆ لە ژیانی لە جیهانی هونەرای لە جیهانە واقیعەکە و مامەڵەکردن لەگەڵ شەخسەکە نیت. ئا بەس کاتێک دەزانی بەنمونە کاک ئەیوب نوقتەکەی من لێرەدایە کاتێک ئەزانی هونەرمەندێک پرۆژەیەکی زۆر ئینسانی جوان دەکا دوسێ مەرتەبە لات گەورەتر دەبێ وایە یان نا؟ قسەکەت تەبعەن بێگومان شتێ بەڵام هەیە ئەگێگە ئیزافە ئەکا بۆ دەبینی هونەرەکەی. لەبەر ئێستا من لە هەشتاکان خۆ توش ئەو جیلە بووی دەزانی یەکێک زۆر بەتوانایە داهێنەرە بەڵام کاتێک دەبووە بەعسی جلکێکی ژێی شەعبی لەبەر دەکرد هەموو داهێنانەکەی هەموو قەڵەمەکەی وایە نەخۆ دەیان نووسەر و ئەوەی بە توانای کورتە بوون یعنی دەکەتە بەرەی ئەوە قەزمان لەوە کە دەزانم قسەکە جوانە قسەکەت سەر سەرم بەڵام نامەوێ هەرگیز لەگەڵ ئیحساسی خۆم درۆ بکەم من حەزم بە دەنگێتی حەزم بە هونەرەکەیەتی حەزم بە کەسایەتیەکەی نیە بۆ لەبەردەم کامێرا درۆ بکەم و لەو لاشەوە شەو ڕۆژ گوێی لێ بگرم برای ئازیز من تا ئەو ڕۆژەش مە ناوگڵ ڕاشکاو و ڕاستگۆ قسە ئەکەم لەسەرم ئەکەوێ ناکەوێ ئەوە کێشەی من نیە بەڵێ سوپاسی جەنابیشتە من میوانم هەیە بەڕاستی ئێستا بەس یەک بەڵام پرسیاری کا کاک تەلەفونێکم ئەیوب بۆ هات گوتیان بابەتێکی وا گەورە کراوە ئێستا تەلەفونت بۆ ئەکەن جواب بەرە وتم بەسەر سەر و سەر چاو بەس نەمزانی جەنابتی من خۆشحاڵیش بووم گوێم لێت بوو بەس کاک و ئەیوب فەرقین چییە یعنی ئێڵە دەبێت لە کەناڵێکی بەناوبانگ بێت یعنی کاتت نەگرم بەس یەک شت کاک ئەیوب نانا لە خزمەتم برام فەرموو. ڕات چییە لەسەر ئەوەی لە عەفرین کردی یان ئەوەی نەفی لە ئەوەی کوردبوونی خۆی دەکاتن یعنی ئێستا ئەوە شتێکی ئەوەندە قێزەونە نە هەر گوناحە ڕەئیشم لەسەری هەبێ ئەو شتە ئەو بابەتە یعنی ئەوەنە پێت لەلام شتێک ناپاکی نییە نەکە قێزەوەن قێزەون ئا شتەکی ناپاکی جودایە قێزەوەن ئێستا دەکرێ هونەرمەندێکی کورد شتەکی قێزەوەن بکە بەس ئەوەی برایم دەیکە ناپاکی نیشتیمانی نییە یعنی قەزمان لەوەی جیلی گەنج فێر بکرێ ئەوەی برایم دەیکە ناپاکییە. من من ئاگاداری ڕاستی مەوزوعەکان نیم بۆچی وای کرد بۆچی لە میللەتی خۆی هەڵگەڕایەوە بۆ وا ئەکا. دافعەکان چین، سەبەبەکان چین، من حەز ناکەم بچمە ئەو ئەو باسی بەس با سیاسەت. پاساوی بۆ تەنها لەسەر نێنینەوە. دەنگەکەی بەڵێ. نا نا مەبەستمە لەبەر هەر هۆکارێک بێتیش ئەوە قبوڵ نییە لەلای من و ڕەفزی ڕەفزە نەک هەر یەعنی تا نازانم چەنت بۆ چۆن وەسفی بکەم کە چەند ناشرینە لەلای من ئەو شتە. ئا. یەک دوایین پرسیار تەنها کاک ئەیوب دەنگی گرنگە من. ئا پرسیاری جا من کۆتا دەنگی من هەتا ئەمرم من من دەروێشی خەلیفەی دەنگی برایمم و زۆر شتی لێ فێر بووم و ئەو تۆن و چینە تۆنە بەرزانەی کە من توانیومە ڕاهێنانی دەنگ لەسەر دەنگی ئەو بکەم منی جیا کردۆتەوە لە زۆر گۆرانی بێژ لەگەڵ ئیحساسی خۆم درۆ ناکەم حەتا ئەچمە بەردەم خودا. بەڵێ بەڵێ بەهەرحاڵ من بەڵام نامەوێت مەوقیفی زیاتر سیاسی ئەوە هیچ بکەم بەس نەخێر بەدڵ نییە و تووشمەوە ڕەفزە لای من مەوقیفی سیاسی و کاراکتەر خودی کاراکتەری پێم وتی من بەر لەوەی بەس نەک ڕەفزە ئەسڵەن 20 ساڵ پێش خائینە. ئێستاش کەسایەتیەکەیم بە دڵ نەبوو برام هەر جگە لە مەوزوعی سیاسەتیش من مۆسیقیەکان بە من ئەڵێن تەعامول لەگەڵ برایم ناخۆشە ئیحتراممان ناگرێ جنێومان پێ ئەدا کاتی خۆی ویستم بچم بۆ لای عازفەکان وتیان پەشیمان ئەبی مەچۆ بۆ لای 2006 بەڵێ. تێدەگەی من دەمێکە بەقوربان هەمان ڕەئی تۆمەیە باشە دەی قسە ئا بەس کاک ئەیوب یەک پرسیاری کۆتایی کۆتایی نا نا دڵنیا بە یەک دوو دەقەی تکا کاک ئەیوب با ئەمە ڕەخنەتان لێ بگرین ئێستا تو لە بەڕیتانیای من نا نا دوای شتە داوای لێبوردن دەکەم دوای شتە بەس کاک ئەیوب بۆ ئێوەی هونەرمەند لە ژیانتان تێکەڵ بە مەوقفی ئازادی سیاسی داکۆکی یعنی ناچنە سەجادە ڕۆژێک لەگە ئەو خەڵکەی لۆ خۆپیشاندانێک تیرۆری ئازادی بۆ ناچمە سیاسی سەجادە بەس بەس یەک ئازادی بۆ ناچم بەڵێ نا نا پرسیارەکەم تێگەشتم بە گۆرانیەکەم ئەچم برای ئازیز بە هونەرەکەم ئەچم بە چ نەشیدەکەم ئەچم گۆرانیەکت کوردم دژی کوردم کەمەنداڵ ناعەدالەتی لەبەری ئەکا هەزار گۆرانی گوتوە کوردم زمانم کوردیە من خەڵکی کوردستانم فەلەک هەتا کەی لەسەر ئەنفال کە نیوەی خزم و کەسی من ئەنفالە لەسەر هەڵەبجە لەسەر ڕۆژئاوا لەسەر قازی محەمەد ئەوە لەسەر تۆ بڕۆ نیشتیمانی هیچ ڕیشەکانم گوێ لێ بگرە نا نا ئەنجا ئەوە هیچ هیچ کە ئەتوانی ئەزانم قسەی کاک بکەی ئەیوب ئازیز قەزدی من من کاتیشم نەما من زۆر خەجاڵەتم ئە ئەبێ بەس ئەو ببوری پرسیارەی کۆتایی هیوادارم ببورە ببورە ئاخر باب ئەوە بی لە دژی دەسەڵاتی کوردی دەڵێ نەک لە مەسەلەی نیشتیمانی یەعنی ئەو هەموو 32 ساڵە ناعەدالەتی دەسەڵات وەی نەکرد گۆرانیەکت هەبی لەو وەی بابەتانە نەکرد نامەوێ هیچ بڵێم بۆ ناتوانم کاک لەو ئەیوب بۆ بابەتانە هیچ قسە بکەم لەبەرئەوەی من سیاسەتمەداریم برای کورە ئازیز کاکە لەبەرئەوەی کاک ئەیوب بەخۆت سیاسەتمەدار لەو نیم بەریتانی سیاسەتمەدار بوومایە خۆم هەڵەبژارد بۆ پەرلەمان برام نا نا بەس کاک ئەیوب ئەزانی چیە بۆ خۆ لەو ئەگەر بێ بۆری بەریتانیای میوانم هەیە داوای لێبوردن باشە زۆر بەس شتم تەهەروبە لەگەڵ ئەلەو میوانیم ڕاستە پرسیارە ها بەڵام من کوردم ئەزانم تەهەروبە لەو تەهەروب نییە برای پرسیارە. ئازیز تۆ سەیری مقابلە ئەکەی دەڵێی نۆ کۆمێنت چەند جار پرسیار کراوە زۆر جار ئەڵێی ئەو پرسیارەم لێ مەکە زۆر جار ئەڵێی نۆ کۆمێنت زۆر جار ئا ئەڵێی بەس شارەزایی لە بوارە نەبێ قسە ناکەی برا. ئاخر ئەوە شارەزایی نییە ئەوە واجبە لەسەر لە هەموو شوێنێک هونەرمەند و ئەدیب و نووسەرەکان لە پێشەوە دەڕۆن کاک ئەیوب کەچی ئێمە هەر نوقەتان بۆچونی لێوە خۆت بۆ نایە خۆت برای باشە ئازیز کاک ئەیوب قسەکەی ببورە جوانە دەی چاوی من زۆر سوپاس کاتم گرتی سەرچاو. خۆشتە بێ سەرچاو سەرچاو.